بۆچی شارەوانی و ڤێتەرنەری نەیانە سەر خەت؟ ئەرکی شارەوانیە دەبێت چی بکات لەم کاتەیا؟ ئینجا من بە کورتی بڵێم یانی هەموو بابەتێک حەلی هەیە. ئێستا من حەلێکی زۆر ئاسان ئەڵێم، ئێمە کۆمەڵێک پڕۆژەی ئیستیسماریمان هەیە، ئەم پڕۆژەی ئیستیسماریانە ئەم پڕۆژەی ئیستیسماریانە لە یەک tower لە یەک tower من بەدواداچوونم کردووە 25 ملیار دینار ڕەبحی هەبووە لە یەک tower 25 ملیار دینار ڕەبحی هەبووە. ئەتوانی بە یەک پڕۆژەی ئیستیسماری بە یەک موستەسمیر کە لە یەک دینارەوە ئەچێتە هەبووە لە یەک دینارەوە چۆتە 100 ملیار لە یەک دینارەوە لە 1000 دینارەوە لە ملیۆنێک دینارەوە چۆتە 100 ملیار دینار ئەتوانی بە یەک پڕۆژە بڕی ملیارێک دابین کە ئەم کێشەیە چارەسەر بێ یەک ملیار. ئەو وەختە بیانی بودجەشە نامێنێت. ئێستا پڕۆژەیەک هەیە ڕێکخراوێک تەقدیمی کردووە، نازانم ڕێکخراوەکەی ئێوەیە یای ئەمانە، 350 ملیۆن دینار تەکلیفەکە کۆی سەگەکان چارەسەرەکە. ئێستا ژمارەی ئەو سەگانی کاڵێ 400 سەگ لە shelter ەکەی نا لە سنووری لەم سنوورە بە عام جا بەداخەوەنی بۆ سەگیش سنوورەکان دیاریکراوە لەم بەڵێ بڵێ. بەڵێ، هەرێک سنووری خۆی هەیە. سەوزە. لە zone ە 50,000 سەگی بێخاوەن هەیە و بڵاو بوونەتەوە بە 50,000؟ بەڵێ، ئەمە ئامارێکی تەقریبیە، بەڵام 400 سەگ 400 سەگ لە shelter ێکە ئەمە چارەسەر لە shelter ێکی دوو دۆنم سێ دۆنم نییە. 20,000 سەگیش هەبێ، منطق دەور ئەگەر نابینێ. 20,000 سەگیش هەبێ تۆ 19,600 ماوە، ئەو 400 سەگی. بەڵێ، هەروەکو پشتڕاستکردنەوەیەکیش بۆ قسەکانی 400 سەگی ئیدامە داوە، ئیدامێکی خراپیشی داوە. بەڵێ. پێوتی تۆڵی چارەسەر، ئەوە چارەسەر، ئەوە هیچ کولفەیەک لەسەر حکومەت. هەروەکو تخوا ئەگەر من یەک دێڕم. بەڵێ، فەرموو. ئێمە لە ئەنجومەنی پارێزگا من بۆ خۆم تەقدیمم کرد لە کاتی نووسینەوەی پەیڕەو، من ئەندامی نووسینەوەی پەیڕەو بووم، وتم هەر موستەسمیرێک لە هەر ناوچەیەک کارەکە ئەبێ ڕێژەیەک لە داهاتەکەی با بە خزمەتی وەکو ئەرکی کۆمەڵایەتی. پێڵەن social. باشە، من وتم 5%، قبوڵیان نەکرد. یعنی لە 100 ملیۆن دلار کە قازانجی کرد یا لە 100 هزار دینار کە قازانجی کرد، لە 100 هزار دیناری عێراقی 5000 دینار. لە سایەک من ڕازیم. کە هیچ نییە. دوای وتمان 1%، یعنی لە 100 هزار دینار 1000 دینار بە. ئەمە لە چەندێ شوێن پێشکەش کرا. ئێمە ئەمەمان خۆشبەختانە لە ئەنجومەنی پارێزگای سلێمانی کرد بە بڕیار. ئەتوانێت قایمقامیەتی سلێمانی پارێزگای سلێمانی سوود لەم بڕیاری ئەنجومەن وەرگێ و بەڕێوەبەرایەتی ڤێتێرنەری فقط ئەمە بێنێ کۆمپانیاکانی سنووری پارێزگای سلێمانی کۆکاتەوە بە ڕێژەی 1% نا، بە ڕێژەی زۆر کەمتر بەپێی ئەو بڕیاری ئەنجومەن لێ وەرگێ و ئەم کێشەی پێ چارەسەرکە، هەرچەندە زۆر کێشەی تری پێ چارەسەرەکرێت.